برنج یەکێکە لەو خۆراکانەی لە وڵاتانی جیهان بەگشتی و وڵاتانی کیشوەری ئاسیا بەتایبەت زۆر دەخورێ. لە کۆمەڵگەی کوردەواریش برنج لە لووتکەی ئەو خواردنانەیە کە حەزی لێ دەکەین و بە بەردەوامی لەسەر سفرەکانماندا بوونی هەیە. سەبارەت بە نیشتیمانی سەرەکی ڕواندنی ئەمڕۆکە بە تەواوەتی دیار نییە، بەڵام پێدەچێت ڕواندنی لە دۆڵی ڕووباری یانگسی لە چینەوە پێش 2000 ساڵ بەر لە زاین دەستی پێکردبێت. لە مێژیشە لە هیندستان هەبووە و پاشان گوازراوەتەوە بۆ میسر و لەوێشەوە عەرەبەکان گواستویانەتەوە بۆ ئەفریقا و بەپێی سەردەمەکانیش بە ئەوروپا و جیهان بڵاو بۆتەوە. واش باوە لە نێو خەڵکی کاتێک برنجێکی زۆر لێدەنین لە بەفرگردا هەڵی دەگرین و بۆ چەند جارێک گەرمی دەکەینەوە بێ ئەوەی زانیاریمان هەبێت لەسەر لایەنە خراپەکانی ئەم کردارە و ئەو زیانانەی بە تەندروستیمانی دەگەێنێت. بەپێی ڕای هەندێک لە پسپۆڕانی خۆراک نابێت برنج لە 12 کاتژمێر زیاتر هەڵبگیرێ و ناژبێت زیاد لە 2 جار گەرم بکرێتەوە، واتە تەنها کاتی لێنان و 1 جار گەرمکردنەوە بخرێتە سەر ئاگر یاخود گەرم بکرێت. هاوکات باز لەوەش دەکەن کە جۆرە بەکتریایەک لە برنجدا بوونی هەیە. ئەم بەکتریایە لەگەڵ زۆرمانەوە و هەڵگرتنی برنجەکە چالاک دەبێت و زیان بە تەندروستی مرۆڤ دەگەێنێت. ڕەنگە بەهۆی خواردنی ئەو بەکتریایەوە کەسەکان و بە تایبەتیش منداڵان تووشی سکچون و ئازاری سک ببن. وا باشترە ڕۆژانە برنج بە بڕێکی دیاریکراو لێ بنرێ کە تەنها بەشی 2 ژەم یاخود 1 ژەمی ڕۆژەکەمان بێت و بڕەکەی ئەوەندە نەبێت کە لێی بمێنێتەوە. گەر هاتوو لێشی مایەوە دەبێت تەنها بۆ ماوەی 12 کاتژمێر هەڵبگیرێت و تەنها بۆ 1 جار گەرم بکرێتەوە. چەند زانیاریەکیش سەبارەت بە خاصیت و بەها خۆراکیەکانی برنج. 1 کوب برنج پێک دێت لە چەوری و کاربۆهیدرات و ڕیشاڵ و پرۆتین. هاوکات 1 کوب برنج نزیکەی 194 کالۆری لە خۆ دەگرێت و بڕی کۆلسترۆڵەکەشی بۆ ئەو 1 کوپە 0.